بەڵێ بینەرانی ئازیز سڵاوتان لێبێت یادگارفایەقم ئەم شەو بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ئاکرەی ڕەنگینەوە لەگەڵتانە بین بۆ باسی هەڵبژاردن. وەکو ئێوە ئاگادارن ئێمە تا ئەمڕۆ نزیکی 20 بەرنامەی باسی هەڵبژاردنمان لە شارەکانی کوردستان لە شارە جیاوازەکانی کوردستان پێشکەش کردووە. مەبەستان بەوە کە دەنگ و ڕەنگی کاندیدە جیاوازەکان ئەمە هەر شەوی 4 کاندیدی 4 لایەنی سیاسی جیاوازمان بانگهێشتی ئەم بەرنمەیە کردووە لە شاری جیاواز. مەبەستمان بووە کە دەنگ و ڕەنگ و تێڕوانین و بەرنامە و بەڵێنەکانی کاندیدی لایەنە جیاوازەکان بۆ ئێوەی دەنگدەر بگوێزینەوە، بۆی بزانین و بۆی ئێوەش بزانن کە کێ شایەنی متمانەی ئێوەیە و شایستەی ئەوەیە کە ئێوە دەنگی خۆتانی پێ بدەن. دیارە ئەم شەویش لە ئاکرێوە دوێنێ لە دهۆک بووین، ئەم شەو لە ئاکرین پشتیوان بەخواست سبەی شەویش لە هەڵەبجە ئەبین. مەبەستمانە بزانین کاندیدەکان چ بەرنمەیەکیان هەیە بۆ ئەوەی مافە زەوتکوراوەکانی کورد وەربگرنەوە. ئایا ئەوان تێبینیان لەسەر ئەدای نوێنەرانی کورد لە بەغداو و لەسەر ئەدای پارلەمانتارەکان بە دیاریکراوی هەیە و ئایا ئەوان تێبینیەکانیان چییە و چۆن کارێکی واکەن کە ئیزافەیەک بکەن بۆ کاری ئەوان لە ناو پەرلەمانی عێراق. ئایا لە دوای هەڵبژاردنەکانی 12 ئایاری ئەم ساڵ عێراقێکە بێت کە پێکاتە جیاوازەکان بتوانن مافی خۆیانی تیاوەربگرنەوە، یاخود عێراقێکە بێت پڕ دەبێت لە ململانی و پەرتەوازەیی و بۆ کوردیش سەخت دەبێت کە مافەکانی خۆی تیا بەدەست بێنێتەوە و هەندێک واش دەڵێن کە ئەگەری ئەوە هەیە کە مافی دیکەشی زەوت بکرێ. ئایا ئەم قسانە تا چەندە ڕاست و منطقین؟ من ئەم شەو 4 کاندیدی ئەزیز و بەڕێز لێرە حزوریان هەیە، وەکووە بینن لە باگراوند و لە پشتمانەوە ئاکرەی جوانیش دەردەکەوێت. لە دەستە ڕاستەوە دکتۆر عەبدوڕەحمان سلێمان عەلی ناسراو بە حاکم عەبدوڕەحمان زێباری، کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە پارێزگای دهۆک، واروەها بەڕێز سالم سدیق گۆران ناسراو بە حاجی سالم، کاندیدی هاوپەیمانی دیموکراسی و دادپەروەری لە پارێزگای دهۆک. بەخێربێن سەرچاوان. و هەروەها لە دەستە چەپیشم بەڕێز دڵدار یاسین یوسف ناسراو بە محامی دڵدار، کاندیدی یەکگرتووی ئیسلامی کوردستان لە پارێزگای دهۆک. میوانی چوارەمیشم دکتۆر هاشم محەممەد سەعید، سەرۆکی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان، بەڵام دکتۆر تا ئەم ساتە نەگەیشتۆتە بەرنمەکە و جێگەکەی چۆڵە چاوەڕێیەکەین بەڵکو بگات و داخلی بەرنمەکەی بکەین. دکتۆر عەبدوڕەحمان، گەر لە جەنابتانەوە دەست پێ بکەم، ئێوە کاندیدی پارتین لە پارێزگای دهۆک و بە شێوەیەک لە شێوەکان نوێنەرایەتی ئاکرێ ئەەکەم. تێڕوانینتان چییە بۆ کێشەکانی ئێستای عێراق و پێتان وایە کە کورد لە عێراقی داهاتوو ئەتوانێ مافەکانی وەربگرێتەوە؟ فەرموو. بەڵێ زۆر سپاس کاکی یادگار، من پێشەکی بە لەهجەی سۆرانی پێشوازی لێ دەکەم و بەخێرهاتن دەکەم بۆ شاری ئاکرێ و سپاسی ئامادەبوون و بەخێراتنی هاوڕێیەکانیشم دەکەم و پرسیاری یەکەمیشت هەر بەم زاراوەیە وەڵام دەدەمەوە، دواتر ئەچمە سەر زاراوەی ئەم دەڤەرە. بەڵێ من کێشەم نییە بە تەواوەتی لێتان تێدەگەم، بەڵێ بەس لە قسەکردن هەندێک کێشە. بەڵێ دیارە من زۆر جارم قسەم کردووە، ئەڵێم ئەم کێشە کەلەکەبوانەی کە ئێستا لە عێراقدا هەن و کە کێشەی بۆ هەرێمی کوردستانیش دروست کردووە لەو پەیوەندیە کە لە نێوانیاندا هەیە، هەمووی کەلەکەبووی حەدەسێکی تاریخیە کە لە تاریخ ڕوویداوە، ئەویش دروستبوونی عێراق لەسەر بنەمایەکی هەڵا لەسەر بنەمایەکی هەڵە دروست بووە و ئەو هەڵە ڕاست نەکراوەتەوە تا ئەم ساتە وەختەی کە ئەم بەرنامەی تێدا پێشکەش دەکرێت. ئەویش ئەوەیە من هەر دایم وتومە دەوڵەتی عێراق دروست کراوە لەسەر ئەساسی پێشێلکردنی مافی نەتەوەیەک نەکو گەلێک لە چوارچێوەیەکی سیاسیدا. بۆیە ئەم بڵێن پێشێلکردنی ئەو مافە بەردەوام بووە لە هەموو حکووماتی عێراقی متعاقب تا ئەو ساتەی ئێستا. بۆیە ئێستاش من ئەوە دەڵێم. عەبدوڕەحمان، جەنابتان کاندیدی پارتین و لە دوای 2023 و لەم 15 ساڵی ڕابردوو حزورێکی فعالتان هەبووە و هەمیشە پەرلەمانتارتان هەبووە و پۆستی باڵاشتان هەبووە. پێتان وایە حکوومەتەکانی دوای 2023 بە هەمان شێوەر کاریان لەسەر بچووکردنەوە و تەحجیمکردنی کورد کردووە؟ بەڵێ خۆی ڕاستە، خۆی مدوێت بێژم یان دەکەمە لە زەرەوە بادینی ئەبخۆ
اف همي هنگاوت سیاسی همی بریارت سیاسی که دولت عراق هاتین هاوتن سر بنمای میزاج حکومات هاتین هاوتن نه سر بنمای کو بجین اف بریاره یا اف پنگاوا سیاسی سر اساس قانون یا سر اساس دستوری هات بنا هاوتن هر رئیس وزراء هر حکومت که هات بیت سر د صلات سر اساس میزاج حزب سیاسی و رئیس وزراء یان کو پتر سر اساس میزاج شخصی رئیس وزراء یا بروچوی بویا هر تشتک اگر دولت یا مؤسساتی نبیتن دولت اگر سر بنمای دستوری برو نچیتن دائما کشدت بردوام بن اگر هاتو بو مدکی جی اف کشه چاره سر ببن یان هدوء اکتیویتت وضع سیاسی دا اوت تشتکی کاتیه دائما قنبلک موقوت هر یا موجوده هر گاوا بیت اف کشه دوباره ده بنام یعنی کرد بو چی یعنی چما خویان بو او قنبله موقوته حاضر نکردیه دیاره یعنی واقع سیاسی واقع داخلی عراقی یه حرمایتی یه نیف دولتی همی بیگ و حتی یعنی جهه داخله یعنی عامل نافخویی جی مهاریکاره که افکشه چاره سر نبن بویا پارتی دموکراتی کردستان بتنه افتشته چاره سر نبن اگر حزبت برز دیگه هاریکار نبن بوی چنده بویا پارتی هندی محاوله آودانی و چاره سر کردنا کشات کرد بله دسته که دیه هی زور جارا عکسی و چنده شولد کرد بله سپاس تکم کاک حاکم عبدالرحمن کاک حاجی سالم ایوه کاندیدی هاوپەیمانی دیموکراسی و دادپەروەرین یەکەم جارە وەکو حزبێکی سیاسی بچنە بەغدا دکتۆر عەبدوڕەحمان ئاماژەی بەوەدا وتی ئەگەر حزبەکانی تر هاریکاریە پارتی نەکەن پارتی بەتەنێ ناتوانێ مافی کورد وەربگرێتەوە لەو بارەیەوە ئێوە چیاڵێن پێشەکی بە خێراتنی مامۆستا و سەیدای بەڕێزم دەکەم کاک حاکم عەبدوڕەحمان بە خێراتنی هاوپیشەی بەڕێزمیش دەکەم بە خێراتنی ستافی کەی 24 دەکەم لە سنووری قەزای ئاکرێ بە دڵنیاییەوە ئێمە هاریکاری هەر لایەنێکی کوردی دەکەین لە بەغدا چونکە ئامانجی سەرەکی ئێمە خزمەتکردنە لە سەروی هەمیشەوە خزمەتکردنی خاک و وڵات و نیشتیمان هەر هێزێکی سیاسی بیت هەر لایەنێکی سیاسی بیت دڵنیام کە ئێمە پاڵپشتی لە یەکدی دەکەین لە پەرلەمانی بەغدا و پاڵپشت دەبین لەگەڵ هەر هێزێکی تری سیاسی بیت باشە ئێوە وەکو خۆتان یعنی پێتان وایە هۆکار و سەبەبی کێشەکانی کورد لە عێراق تا ئەمڕۆ چی بووە هەروەک دکتۆریش ئاماژەی پێکرد عێراق یعنی وڵاتێکە دابش کراوە بەسەر سێ چینەوە سێ چینی جیاواز عەرەبی سونی عەرەبی شیعی و کوردستان کە بەشی هەرێمەکەی خۆمان دەگرێتەوە ئەمە هۆکارێکی سەرەکیە ئەگەر هەرێمیش لە ناو بازنەکە بین نەدەرێ هەر بکەینە دووقۆڵی هەر شیعە و سنە لە دێرین زەمانەوە کێشەیەکی زۆر قوڵ و ئاشکرایان هەیە ئەوان کێشەی مەزهەبیان هەیە بەداخەوە یعنی من زۆر جاریش پێم زۆر ناخۆشە کە ئێمەی کورد دەبینە ڤەحیەی دەبینە قوربانی کێشەی نێوان شیعە و سنە هۆکار خۆمان نین کە یەک نەبووین بەڵێ بە دڵنیاییەوە هەندێک لە هۆکارەکانیش خۆمان دەگرێتەوە چونکە عێراق وەکو وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاست گیرۆدە بووە بەدەست چەندین جەنگی یەک لە دوای یەکدا عێراق قەیرانی سیاسی قوڵی هەیە ڕوبەڕووی چەندین گرفتی سیاسی و ئابووری مێژوویی بیە مەڵمەلانی کۆمەڵایەتی زۆر تێدا هەیە بە جۆرێک هەڕەشە لە ئاشتی و پێکەوە ژیانی کۆمەڵایەتی دەکات بەگشتی لە وەهێزە سیاسیەکانی و فرەڕەنگی کۆمەلگەی عێراقی دەکات لە دۆخێکی لەم شێوەدا مەترسی تەنها بۆ سەر بەشە عەرەبیەکان نابێت من دڵنیام کە مەترسی بۆ سەر ئێمەش دەبیت ئێمەش دەبینە قوربانی ئەم مەڵمەڵانی سیاسیە شیعە و سونە هەرچەندە دژی یەک بن بەڵام بەرامبەر بە کورد یەکن ئێمە بۆ نەمانتوانیوە بەرامبەر بە عەرەبی عێراق یەک بین تا ڕادەیەکی زۆر کێشەکانی شیعە و سنە لەناو خۆیانەوە زۆر توندن بەرامبەر یەکتری ئەسڵەن یەکتریان پێ قبول نییە لە زۆربەی باژێرەکانی بژین شیعە نیشتە جێبوونەکان ناوی عومەر لێ قەدەغەیە
هەل لە دوای 2023 ئەگەر گۆڕستانەکان بگەڕی دنیایەک ناوی ئۆمەرنا و ئەلیناوە بینی تیرۆری یەکتری دەکەن لەسەر ناو بەڵێ دیارە لەم بەشە هەرێکی سێ خولەکتان هەیە بۆی ئەفکاری خۆتان بگەن و سپاس دەکەم کاک حاجی سالم بچمە لای کاک دڵدار بە خێراتنی دکتۆر هاشمیش ئەەکەم هەربژین کاک دڵدار ئێوە وەکو یەکگرتوو لەم خولەی دواییە 4 کورسیتان هەبووە و هەمیشە قسە لەسەر ئەوە ئەکرێ کە کورد لە عێراق کێشەی کورسی نییە کێشەکە ئەوە نییە کە ژماری کورسی کەمە یان زۆرە بەڵکو کورد وەکو نەتەوە وەکو پێکهاتەی دووهەمی عێراق کاریگەری خۆی هەیە لەم بارەیەوە تۆ هاوڕای یان ژماری کورسی گرنگە بەنسبەت کوردەوە سپاس بۆ vê derfetê û xêrhatnatedkên ku tilvêre amade bî û xêrhatna mêvanê têjat kein rastî pêgeyê Kurda lazim e kursiyê rolê xwe rolekê gelekî giringê hey û herwasa yekgirtina Kurda rolekê gelek giringtirê hey الفيرا دا لازم او نينري چنا بغدا شارازای که یاسایی هبیتند دستوری دا ادمادت قانونی دا چنکی گلک جارا چید بیت نينري کیم جیب شن شیانه که زور مزخن چنکی ننده جارا نينري کیمت هین بلام شیان زورت وی الفيرا گلک او گرینگه او نينري تینه هل بجارتن شیانت زور وی بن خدان شیان بن با شارازای که یاسایی هبیت باره یاسایی دا کواته یعنی بدیدی ایوه مشکلە و کێشەکە لە ژمارە نییە بەڵکو لە قووەتی ئەو کاندیدانی کە ئەچن هەردووکن لازمە کورسی زێدە بن یا دوێژی ئەو کاندیدێ چەند لازمە شارەزاد بن لێرەدا گەلەکە گرنگە هەکەر هاتوو بۆ نمونە ئەڤە قەلەمەکە هەگەر هاتوو لێرێ ئەم یەکگرتی بین مەخرا دەستێمەت ئێک دابیت بۆ هەمی هەلوەستت کوردی ئەوێت مافێت کورداوە گرێ دابین سێ چار قەلەمێ دی دانیا تانش ئێک تو نەشێ بشکینی بەڵام هەکە ئێکی بتنێ بیت شکاندنا وەیە بساناهیە شکاندنا کوردال بەغدا هەکە ئەم ئێکی بتنێ بیتن نونەرێکی بتنێ بیت زیهێتە شکاندن بەڵام هەکە ئەم یەکگرتی بن شکاندنەوەی دە زەحمەت بیتون و هێزیش یاد یەک هەکەر هاتون یەک نونەرێ کوردا مای هەبیتن پێ هێزی ئەوەژی شیانێکا دیتر دەتە لەوانێت کوردی زێدەبوونێ یەکگرتنێ ئەوە هەردوو هوکارن کو بەغدادا مەڕوولێکی بەرچاو هەبیتن خاصەتەن ئەف مادێ تەنێ ئەوێت نهاتی نەجێبەجێکردن دستوری عێراقیدا کو ئەف دستورە ساڵە 2005 هاتیە دانا 1944 مادەوە پێی هاتیە ڕاستی ئەس بینم gelek madên distûrî hikûmeta Iraqê pêşêl kirî ku ev cihê daxeya çunkî çênabît welatek hebît di dinyayê da distûrê welatê xwe pêşêl ketin. Basî destûr û pêşêlkirdnî destûrî ji dekeyin belam ber lewe madam ئەوترێت کورد نوێنەرایەتی نوێنەری زۆر باشی هەبووە لە پەرلەمانی عێراق کاندید ینی ئەوانەی کە کاندید بوون و بوون بە پەرلەمانتار هەرچەندە قسە لەسەر ئەوە هەیە لە 63-65 پەرلەمانتارەکە زۆربەی کات 45 یان بێدەنگ بوون دە بۆ 15 پەرلەمانتار قسەیان کردووە بەڵام لەگەڵ ئەوەشە شەڕیان کردووە لە ناو پەرلەمان کەواتە کێشەکە چییە هۆکار چییە سەبەب چییە کە کورد لە عێراق مافەکانی تا ئێستا نەدراوە من ئاماژە پێکرد نوکەت عێراقێدا ئەمە vێت و نەوێت وەکیل بژن سێ پێپکمێت هەین و شیعەیە و سنەیە و کوردن vêreda lawanê zûrîne ku şiya çêbît ev lawanê zûrîne rêgir bîtin bû der her yasa kat berjawendiya ku Kurda da bîtin her madeyekê distûrî ku wana madê 140 bît nehêlin ev madê tenê bêne cêbecêkirin balam heker hatû amajem pêkir yekgirtin geleka giring e yekgirtûyê rastî yekgirtû her dem xema wê bexda xema wê çendê biye ku di bexda da em yekgirtî bîn rolê yekgirtû sala 2005 ku baregêtê yekgirtûyê demê hatîne sotin یک لیسات دابزین و هر دم خما ویل بغدا خما یگرتنا کردا بو هر یاسا کو پروژه یاسا کت برجواندی و وی ملتی دابی یگرتو کارل سرکری و خما وی زۆر سپاس بێگومان دواتریش دێمەلاتان بۆی قسە لەسەر بەرنامەی خۆشتان و حزبەکانیشتان بکەن زۆر سپاس سەیدا دڵدار دکتۆر هاشم جەنابتان سەرۆکی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان گەلێک بخێراتن لەو پرسیارەوە دەست پێ بکەم کورد ئەتوانێت چۆن تأثیر لەسەر عملیە و پرۆسی سیاسی لە عێراقدا بنێت ئایا ئەو تەسیرەی کە تا ئێستا دایناوە وەک پێویست بووە لە ئاست چاوەڕوانی وڵاتیان هەرێمی کوردستان بووە بەڵێ سوپاس حقیقت ئەگەر ئەم بچینەوی بابەتی پیچێک بابەتەکە ینی مەجموعەتەکە کێشاد ناوڕا وەکو بێژن ئەرتیبات هەیە بە هەڤڕات گرێداینە ایک شوی اکیه کو پشتی قوناغ 2003 کارکردن بو
ئاواکردنا سیستەمێکا دیموکراتیا عێراقی ئەس بێژم gelek ئاستەنگ و تەگەرە کەونە ڕێکا هەمی پێکهاتین سیاسی تایبەتی هێزی نیشتیمانی یەت ئەلمانی بۆ ئاواکردنا سیستەمێکی دیموکراتی لە عێراقا و ئەو عێراقا مەدیتی پشتی 2003 و دەولەت هاتیە سە سفرێ کێشەکە vێرێ ئەvەیە 2003 وێ دەولەت نەما تشتێک نەما بناوێ دەولەتێ یعنی کەفتە سە سفرێ شنی وەرە جارێکا دی تو دەولەتێکی ئاوا بکە لەسەر بنەمایەکی و داخوازە دیموکراسیەتی بکە ئەوە طبعا قوناغێکا gelekîya سەخت بی ku serkirdatiya siyasiya Kurdî û pişikdarbûna Kurdan et biryara siyasî Iraqê sererayê ew hemî destkeftî û pile û paye û imtiyazatê ku Kurdan welgirtîn dîtina min vêrê em keftîne di nav bera du îşkalata aya şerî bikey bû dezveyînana mafên neteweyekê ku dibêjnê Kurd yan şerî bikey bi hindê ku dîmokrasiyet û sîstemeka dîmokratîk vî welatî ava bît taban du tiştê lêk ciyawazin ewil tişt کارکردن بۆ یەکێک ku tu mafên netewatî bi dest vebînî çarçovê dewletekê de ku dibêjne Iraq û sîstema federalî me pesend zanî wekû gel Iraqê û me pişikdarî kirît avakirina distûrî da em vêrê keftîne tûşî şokekê bûn hingaftinekê bûn yaş me ver vêrê pişikdarbûna me ya fiعlî û bê germûgoriya me wekû qiyada Kurdî wekû miletê Kurd me wisa hazir kir ku nehûdêşîn mafa bi şêwekî sanayî bi dest veyînîn lê em tûşî şokekê bûn çikî بۆ قۆناغا ئاواکردنا دەولەتێ و دیموکراتیەتێ ئەvە کێشەکادی بوو مەچێ بوو توێ شەڕیتکێ ئەوروکە لە عێراقیدا بۆ هەندێک و مافێ خوب دەستڤینی بەس ئایا تو شەڕی فعلی دەبێتن بکەی بۆ چەسپاندنا دیموکراسیەت لەوی وڵاتیدا قەیرانە دیموکراسی باسی ئەوەت کردوتت ئێمە وەکو خۆمان بڕۆمان بە فیدرالیەت هەیە لە عێراق پێتان وایە لە عێراق سیستەمی فیدرالیەت ئیشی پێکراوە و چەسپێنراوە عێراق ئەڤروکە باشترین نمونەیە کو تووشێ بێژیە کە مشارکەکە ڕاستەقینە هەبیت چێکردنا بڕیارێدا باشترین زمینە هەیە کو سیستەما فیدرالی وەکو نظامی فیدرالی وی وڵاتی سەر بگریت قسەکە مشارەکەی ڕاستەقینە لە چێکردنی کێشەکە مشارکە فعلی هەبیت ینی بشکداریەکە ڕاستەقینە بیت دروستکردنا بڕیارێدا کێشەل عێراقی ئەوە بووە کوینەوە مشارکە بکە فعلی نەبووە مشارکەکە هامشی بووە حقیقت سەرڕای ئەو نسبەت کوردەوە امتیازاتە نسبەت کوردە و نسبەت سناژی ئەو امتیدادا ئەقلیمی و هەیمەنە و هەژمونە ئیرانی سەر عێراقیدا پشتی قۆناغا 2003 مەزنترین تەگەرە و ئاستەنگ بی ku tedexulatê teyarê sinî jî mîhwarê sinî ku serkirdatiya Erebistana Siûdiyê kirî ewan jî tedexulat û imtîdadatê wan li Iraqê kirî heta kargeştê wêrê bo durustkirina rêxiraweka teroristiya wekû Daişê û durustkirina van grûpên tundrawê sine mezheb ku tabiekê şûfînî yê tayîfî hebûye evan zerereka mezin prosa Iraqî heye li Iraqî duay hilbijardin Iraqek bêt ke xawinî heymene û siyadê xwe nebêt û li welatekî tire we hukm bikrê Iraq bi vî şeklî çi cara nikarîtin siyada xwe bizivîn teve مستحيل ومحالة از مسؤول بنامبر في آخنه هجا تو بي بو قيرانا ديمقراطية العراق بينغافيت باشنا هاويتينا بلكو بشكدار بونا فعلي جنابوية الدرس كنا برياري دا العراق دا هيمنو امتداد ولات اقليمي سر عراقي ولي كو عراق بكو ام بجني ولات ببريار مصلحة كيهن بجني دول الهشة او دولات كونشن بريار بدنو نشن اوكن وبو فيكيجي من فيت چند اضافه قيرانا مؤسساتي الفي ولاتي جل جرا ام بحثين ديت كان كايا الفي ولاتي كارهات يكرن بودرس كنا دولتك مؤسساتي ايديها كر ديمقراطيات ما قبل نبيت وكنا توا ايا تشاو كاركي دولتك مؤسساتي الفي ولاتي بتاوك بله قالك سباس دكتور هاشم كاك حاجي سالم دكتور هاشم باسي لو كرت وتي دوو شەڕ هەیە لە عێراق بکرێت شەڕێکی شەڕی دیموکراسیە ئەوە بۆ هەموو پێکاتەکانی عێراقە و شەڕێکی شەڕی نەتەوەیە کە ئەکرێت کوردەکان لەوێ ئەو شەڕە بکەن قسەکە ئەوەیە ینی من ڕۆژی پێشوو پێکاتەکان میوانم بوون لە ئSD لە مەسیحی لە شەباک حزوریان هەبوو لە بەرنامەکە ئاماژەیان بەوەدا کە بە هیچ شێوەیەک مافیان لە عێراق نەدراوە نەکرد نەدراوە بەڵکو مافیشان پێشێل کراوە ئێوە وەکو خۆتان وەکو هاوپەیمانی بڕواتان بەوە هەیە کە عێراق ڕۆژێک لە ڕۆژان ببێت بە وڵاتێکی دیموکراسی کە تیایدا هەمووان پێکەوە مافیان بدرێت و ممارەسەی ئازادی و بڵین هەموو شتانە بکەن کە خۆیان بەخاوەنی دەزانن ئێمە وەکو قوارەیەکی سیاسی نوێ لە گۆڕەپانی سیاسی کوردستان بە تایبەتی و عێراقیش بەگشتی
ئێمە کار لە پێناو ئەوە دەکەین کە بتوانین ئەم ڕۆحیەتە لە جەستەی عێراقێکی فیدرالی سەرتاسەری بچەسپێنین چۆن کە کار لە پێناو ئەوە دەکەین کە ئیلزامیان بکەین بۆ ئەوەی ڕێز لە نەتەوەکان بگیردرێت. باش ئەمە کارێکی باشەکەیەوە بەنیازن بیکەن بەڵام بە چ ئالیەتێک بە ئالیەتێکی لەبەر ئەوەی هەمومان عێراقین عێراق مولکی کەس تەنها نییە عێراق مولکی هەموو پێکاتەکانە هەموو عبادی ژواڵێ کاتی خۆی مالیکی ژوای وت جعفەری ژوای وت ئەڵێ عێراق مولکی هەموو پێکاتەکە ئێمە خۆوان درێغیان نەکردو لە وتنی ئێمە وەکو هاوپەیمانی کار لە پێناوی دەکەین جا ئەگەر گەشتینە ئامانج ئەوە کارەکەمان تەواو و گەشتینە ئامانج ئەگەر نەگەشتین بێ ئومێد نابین کار لە پێناوی دەکەین بەردەوام دەبین لەوەی کە عێراق ینی بۆ نمونە تۆ ئەگەر تۆ بربژێری لایەنێکی سیاسیت ئەگەر دەنگت پێ بدەن و بچیتە پەرلەمانی عێراق لەوێ چۆن بە چ ئالیەتێک ئیش لەسەر ئەماکەی پێویستە سەر لە نوێ ڕێخستنەوەی سەر لە نوێ ڕێخستنەوەی سیاسی عێراق سەر لە نوێ دابڕێزرێتەوە نەخشەی سیاسی عێراقی سەر لە نوێ پرۆسی سیاسی لە عێراق لەسەر بنەمای دەوڵەتی هاوڵاتی بێتە دامەزراندن دەوڵەتی بەڵام دکتۆر هاشم بەهێزکردنی بەهاکانی مەدەنیەت داوتی هەرگیز ئەمە ڕوونادا لە عێراق ئێمە کار لە پێناوی دەکەین نابێ بە خاوەن ینی دەوڵەتی هاوڵاتی کاتێ دروستە بێت کە وڵات خاوەنی سیادە و سەروەری خۆی بێت وایە تۆ هاوڕانیت لەگەڵ دکتۆرە بێ ئومێد نیمە خرقی ناکە بێ ئومێدی ئەبێ پشت بەستێ بە پێدرا و معتەیاتی تۆ چییە کە بێ ئومێد نیت ئێمە کار لە پێناوی دەکەین و پشتگیریش لەم بیرۆکەیە دەکەین بۆ ئەوەی چیتر کەس لە پێناو ئایدیا و دین و فکر و لە پێناو ئەمانە سزا نەدرێت زۆر بە کورتی ئەگەر مداخلەیەک تەیە نەخیر وڵە هەر ئیضافەیە بۆ قسەگەوە ما قلت دوت شيء جوا سنة يعني تو دي الشركة يبو ما في النتوياتي عند الشركة يبو ديمقراطياتي بله أبديتنا من حزب لاين السياسيين كردي على كردستان العراقي دفيتن بري هر تشتكي كاري بو ديمقراسي كرنا في دولتي بكن ياكو أفروكا مجتمعي نيف دولتي جي اتخاذت كو إنه ما عراقا كو يقرتي دفيت أفري صالة مجتمعي الدولي بيشتي ريفراندوم يجي قالك واضح بو قالك رونا أشكرابو مدفت عراقا كو يقرتي يا ساخلم ويا بهيزل دفري هبيت احتمال ام مجامله كردستاني بهيزش اف مجامله بله اف مجامله مجتمعي نيف دولتي جيت قال عراقي همي بو في بيك وانه امتداد وهجمونه ايراني السر عراقي وحكمه عراقي كيم كد اجبر فيك يجي بالتاكيد ممكن تاثيريه بيت او طبعا اكيد بستافانيا مجتمعي دولي بو حكمه عبادي هميش بوندي بو انه امتداد وهجمونه ايراني بس متناقضني لقل قسكاني خوتكوت هرگيز عراق نابي بخاوني سروري نبغى تنابي بسروری اگر کار بکرید اگر کار بتکرن بوی چنده مافن هاولاتی بونه و دولت هاولاتی و بدیمقراسی کرنا وی کلتوری هدی مشارکه کا فعلی هبید یا همی لاينا دابشن امتداد اقلیمی کم کن امتداد اقلیمی همی بنده کو انه ایران ابرو کرولکی محوری وی توریدات بینید پوزیتیف یا نگاتیف نشيتو بيجي بوزيتيف ان نيجاتيف مهم ايران ذاتن هجمونا و السر عراقي هبيت وفات درجاجي فكري بو عربستان السعوديه بو اردوغاني بو مجموعه الدولات الفي قالك سباس كاك حاكم اما جاري بيش مشتك تعليق وكومنتي خود لسر قسكان بليد بوي من برسيارك يخوم من از دوي چند بيجم قال رزگردنا من بو اخفنت برادر سيدي هاشم ووقتی آماجب فشل دولة العراق كي وكو دولة فاشل طبعا الدولة الفاشلة وكي بعربي بيجن أمام مصطلحك سياسية نا مثلا هر آخفتنا هكذا يتتقوتن يعني الدولة الهشة إلى آخره الفيرادا أبي آماجب بيكر يعني واس بري همي تشتا بجمتا أو يعني جاب أو بسياروي جابنا دا بجمتا رول إيران رول كي نيجاتيف فوق العادة ناكو بس نيجاتيفة چه بیت برهندگ اعتبارات سیاسی او تجاه سیاسی کو حزب سیدای گرتی نشد و جواب راست و خوب داده بس اس و کو لیره تمثیل پارتی که از بجم نگاتیفه او حتی و گاوه نگاتیف بوده بله از دوی چند بجم اوت وان آماجه پیکری نمانا شراکته نمانا حقوق حالاتی بونه نمانا توازن تویدا او درست پیچوانه و
وێت تەوەجه سیاسیەک و حزبێت وان بە ڕێزا گرتینە بەر ئەvە چەندە پارتی دیموکراتی کوردستان و سەرۆکی پارتی دیموکراتی کوردستان وان هەمی وەختێ بانگەشا ریفراندۆمێ هەوارت کرد یا خەلکی کوردستانە یا هێزت سیاسی شەراکەت العێراقی نەمایە یعنی مافێ gelê Kurdî hatiye pêşêlkirin dewleta Iraqê şansê berdewambûnê niye wekû dewleteka najih û کەواتە بۆ ئەچنەوە بۆ بەغدا دکتۆر بû çi çînev bexda partî piştî ku ew hêrişa eskerî ser Kurdistanê hatiye kirin ku vî kiyanê vê qewarê Kurdistanê nav biben navbirineka yakî bijînin maddî eskerî feşelîna planeka dîke hay ku herêma Kurdistanê wekû qewareyeka siyasî hêdî hêdî tedrîcî yani berkêl bin rakeşin û evêdî bî berendê çûna partî bû bexda waqiyeteka siyasiye hikmeteka siyasiye bû vê qonaxê da carê ihtifazê biketin vî kiyanî piştêngî iltîzam bêtekirin distûrî çunkî de her car bêjim û bêjme ve stratejiyeta Partî Demokratîk Kurdistan ne hawlatîbûne ne hiqûqet hawlatîbûnê ne hiqûqet هندێک حقوقی دستوری و تشتê lawekî ye belku stratejiyeta Partî Demokratîk Kurdistan piyadekirina encamê referandûmê û ragihandina dewleta Kurdistanê serbexû ye evê vê gavê daxilbûnەوە بەغدا çûna me bû bexda qonaxeka berwext e eweka waqiyeteka siyasiye çunkî partî neşit berin wekî min bîdatî jî amaje pêkirî ebtinêt sahîda neşit beringarî hêzê dewlî bibîteve û hêzê deqlîmî bibîteve û beşekî hêzê navxۆyî jî زۆر سپاس کاک حاکم سەیدا دڵدار بە قسەکردن لەسەر ریفراندەم جەنابی مامۆستا سەلاحەدین محەممەد بادین زۆر بە شێوەیەکی دەوڵەمەند باسی وە بە ورد و بە شێوەیەکی مکەثەف و چڕ قسەی لەسەر کرد من قسەکانی دووبارە ناکەمەوە جەنابتان ئەیزانن پرسیارەکەی من ئەوەیە تەنها لەبەر ئەوەی ببیت بە پەرلەمانتاری عێراق ئەبێ بڵێ ریفراندەم غەڵەت بوو تەواو ڕاستی بابەتی ریفراندومێک و مافێکی شەرعی ویە هەر ملەتێکێت سەر هەر خاکێک هەبیتن هەر جەهێک هەبیتن دنیادا ئەف مافێکی شەرعیە نەتەوێت یەکگرتیدا ئەگەز خەڵت نەبن بەرگایەکی و دوێدا حق تقرير المصير اف مافێدا هەر ملەتێکی دنیادا کو مافێ حقی هەی ریفراندومێ بکەتن یەکگرتوێژی پشت وەکبن پاڵپشتێ vê ریفراندومێ بی چونکی ئەڤە حقێکی مەشروعێ ملەتێ مەیە کوردە گونەحنیە یەکگرتو پاڵپشتێ ریفراندومێ بیە چونکی بابەتێکی گرێدا بابەتێکی مەسیریە هەر تاکێکی کورد vê دنیای هەبیتن مافێ هەی دەولەتێک هەبیتن مخابنی و 40 ملیۆن کەس کوردال vê دنیایت هەنگ و دەولەت نە vêre geleka giringe مافێ ریفراندومێ مافێکی شەرعیە و چ گونەح تێدانینە و نەتەوێت یەکگرتیدا ئەف تشتانێت تأکید سەراتێکردن چێ نابیتن مثلا حکوومەتە عێراقی مثلا دستورێ هەی حرية التعبير يتناوى ئێوە ئەگەر بچنە پەرلەمانی عێراق بەێ شەڕ لەسەر ئەوە ئەکەن کە ئەو ئیجراعاتانی لە دوای ڕفراندۆم بەرامبەر بە کورد و بەرامبەر بە هاوڵاتیانی هەرێمی کوردستان گیرایە بەر ناقانونی و نادەستورین بەێ شەڕێ مادت بەغدا ئەو بیتن وی ملەتەی مافێ هەی دەولەت هەبیتن مافێ دەولەت بوونێ مافێکی شەرعیە چێ نابیت کەس ڕێگیری لێ بێتەکردن و چێ نابیت هەر تاکێکی کورد ناخی خوددا حەسکە دەولەتێک هەبیتن ناوێ کوردستانê li vê re da geleka giring e em dê bexdada şerê me şerê wê çendê bîtin ew birge û madê distûriyet nehatîne cêbecîgirin çunkî et nava distûrî da hurriyet te'bîra heye li vê re da azadiya raderberînê azadî çi ye demê ez daxwaza rapirsiyekê dikem ku me referandumek hebîtin ev e mafekî şer'î ye çê nabîtin hikûmeta Iraqê û her hikûmeteka ser vê erdey hebîtin rêgiriyê vê çenda henê biketin ku milletek داخوازێت مافێ خۆی شەرعی بکەن زۆر زۆر سپاس بەڵێ بینەرانی ئەزیز ئێستاش ئەچینە لای ڤۆکس پۆپێک هەرچەندە لێرە لەم شوێنەی ئێمە ڕەشەبایەکی زۆر زۆر دەستی پێ کردووە و جەوەکە بە تەواوەتی گۆڕاوە بەو هیوایی تا بەرنامەکە تەواوەکەی نەبێ بە باران بە ڕێی هاوڵاتیان ببینین من لەو باوەڕەیەم ئەگەر بێت و کورد بەهێزەوە بە قوتەوە بچێت و داکۆچی بکە لە مافەکانی کورد ئەوە احتیمالێکی هەیە تەواوەتی کەم هەیە کە بتوانێت مافەکانی کورد دابین بکات ئێمە وەکو کورد حەق هەمومان ئەوە بزانین
كنابي متمانە بە حکوومەتی عێراقی هەبێ ئەم حکوومەتە نوێی دروست دەبێ بەبێ گومان لە حکوومەتەکانی کە باشتر نابێ بەدڵنیایەوە خراپتر نەبێ وەلو قەناعەتم خراپتر بێ لە حکوومەتەکانەکە لەبەرەوە ئێمە ئێستا کورد بە خۆ دەزانین لە دوای 16 ئۆکتۆبرەوە تۆ زەغرور زەعیف بوونا لەوانەیە ئەوانش کە بەهۆی هێزی ئەوەی کەوا خۆیان بەهێز دەزان و خۆیان بەبراوە دەزان لەوەی ئەم هەرە زۆر خراپتر بێ لە حکوومەتەکانی کە هەلبەت بەرچاو وەرگرتنا ئەو سەربور و ئەزمونên ئەدگەل حکوومەتên beriyên Iraqê mirov yê geşbîniye û mirov şivê reşbîniya xwe bêguman e ku dê wesa bîtin hikûmetê dehatiyê Iraqê û mafê Kurda wek her car dê pêşêlken ji ber ku Iraq welateke ta vê gavê ne destûr ne yasa têda serwernîne. حکوومەتێک لە دواییەکان هەموو تاقیکردنەوە بوون و زۆریشمان دەنگدا من تەمەنم 36 ساڵە لەوانەیە 3 جار زیاتریش دەنگم دابێ بە هەموو پەرلەمانتارەکان ڕاستە سەربەلایانی حیزبێکیم بەس بۆ هەمویان بۆ عام لە ناو ماڵی کورەتایەک نەبن لەویچیان پێ ناکرێ بەغدا ناوبسانەیە و پشێ مافی کوردا بدەست ببینی ینی شکی بەر چەند ئەگەرێت زیاتر من ئەگەرێت طائفی و ئەگەرێت ینی وە مەشەکلێت بەغدا بخۆ مەشەکلێت ما بین شیعە و کەم بێژین سنە بەس کورد ئەدوار مەگەر ئێکرێز بن دێشێن مافی کوردا بدەست بینیم هیچ متمانەکمان بە حکوومەتی عێراق نییە لە ئەوەلی و هەتا ئاخیری هەر مافی کوردی خواردیە تێگەیشتی ئەوان ئیش لەسەر قەومیەت دەکەن ڕاستە ئەمە پێکۆلەیەک وڵاتین بەس هیچ مافی کوردی نادەن و 20 حکوومەتی دیریش بگۆڕێت صراحة أم تشينا بغدو في جوريش بورنو كما محققو بدرستي بينهم ما تشبوري بحكمة بغدو نوكانية تشو وعدي دو يما إيك بدرستي نقول يما بەڵێ بینەرانی عزیز دووبارە سڵاوتان لێبێت ڕۆژشەباکە هێشتا زۆر بەهێزە بەو هیوایی بتوانین ئەم ماوەی ئەم 20 دقەی لە بەرنامەکە ماوە تەواوی بکەین بەڵێ بنەچمەوە لای میوانەکانم دکتۆراشم کاتی ڕێی هاوڵاتیان وەرەگرین هاوڵاتیان بێهیوان بەرامبەر بە عێراقی داهاتوو و بەشێکی بێهیواییشیان بۆ ئەوە ئەگەڕێتەوە کە نوێنەرەکانی کورد لەوێ وەکو پێویست نەیانتوانیوە نوێنەرایەتی کورد بکەن ئێوە چۆن نەتوانن ئەمە بگۆڕن ئەvە دوو تشتێک جیاوازن ینی ڕێیا هاوڵاتیان احتیمالە هەمی ڕنگڤدانە بوو ئەو واقعی کوبەرین و کە هەرسێ خولێن پەرلەمانی چێبووی بەڵێ و ئەو بێهیوی ئومێدی پەیدا بوویەک و نینەرێن کووردا ئەس حقیقەتێکی بۆ تەبێژم بڵێ حتا vêgavê kesî şiya û neçûye ciyê şiya bu agedariya لە عێراق ئەندامانی پەرلەمانی ئێمە ئەو ئەندامێت پەرلەمانی ئەوێت حتا نوکە گەڕێزت من بوو 10 سەدێ بەس 9 سەدێ ji van ئەندام پەرلەمان بحقیقەت وەکو کەسی شیا و نەچوونە جیێن شیا و یعنی چ بتەخەسەس وەکو پسپۆری چ وەکو پێگەی سیاسی ji ber vê yekê jî berdewamiya vî kavdanî û nearamiya hawlatiyan hemîş ber vî egerî têt ku rolê wan rolekê aktiv nebûye li Bexda lê serra vê çendî jî ez gilew gazêl serkirdatiya siyasî ya Kurdî dikem ku endam perleman firamûş kirbûn li Bexda yani gele cara bû biryardanê li ser tiştekê mesîrî girêdayê netewa Kurd ve yan mesela herêmê û peywendiyên Bexda û Hewlêrê gele cara li wêrê da telefonê mekteb siyasiyeken telefonê we wernedgirtin تۆ بچتەوێ yani قرار سیاسی یا کوردی بەغدا پەرلەمانی عێراق حزب بوون تۆ بچتە پەرلەمانی عێراق بەبێ یەکێتی ئەتوانی هەنگاو بنی دێشێم هەنگاوە بنێن بەڵێ چۆن بە جورعەت بە قەنەعەت بەڵام یەکێتی پێتەڵێت ئەو کاتە پێت دەبێژێ ینی تۆم ناردۆتە پەرلەمان بۆی نوێنەرایەتی من بکەیت ئەvە دێمینتەوە سەر بووچوون و سەر جورعەت و پسپۆریا وی ئەندام پەرلەمانی بەغدا و بکاریت ئەو تشتێت یعنیوانی لەوێ بوون پسپۆر نەبوون بۆیە حزبەکانیان تەداخلیان کردن ئەو تشتێت و بەرژەوەندیا ملەتی خودا بیت بەس بە ئێکرێزی بە یەک پاکیج بە لێکتێگەشتن گەل هەمی کوتلێن کوردی لێرێ بتەفاهمەکە باش دکارین وێرێ هەندێک مافان چەسبینی دکارین وێرێژی مساومە هەندێک ینی تشتێت مەسیری بکەین هەندێک قەزیەت مەسیری ئەم بشین شرۆڤە بکەین وێرێ گوت بەرژەوەندیا باڵایە هەرێمە کوردستانی دابیت ئەف چەندە حقیقەتەکە ئەندام پەرلەمانی ما بحقیقەت ینی گەڕێزن بوون نەشیۆینە ڕوولێکی ئەکتیڤ ببینن بەغدا هەرسێ خولێت چویت پەرلەمانی جەنابتان لەو بارەیەوە چێڵن کاک دڵدار بابەتێ ڕاستی وەک مەسەرەن کەسێک خوددان شیام بچنە نۆفۆلۆ پەرلەمانی ڕاستیا بە کارێکی گەلێکی گرنگە بەڵام ئەو حەزب بوو ئەو لایەنێن وتی کەسی شیا و نەچۆتاوێ بەێ زۆری ڕێژە زۆری لە سەدا
دەتوانانی بڵێ لە زۆر سەدا. کەمە. ڕێژەیەکی یاچووی ئەمشێن بێژین جهت دەستت وان دیارن ڕاستی هەندێک نوێنەرمێتەن بەهوڵە پەرلەمانیدا خەمە ملەتیە ڕاستی کەسێن خۆدانشیانە نافوڵە پەرلەمانیدا هەین وێرە گەلەکە گرنگە کو ئەف لەوانێ سیاسی وەختی دەمێ کەسێکی بربژێرکەن ئەف کەسێت هەنێ پسپۆریەک هەبیتن بوارێ یاسایدا چونکی کارێ پەرلەمانی دەرئێخستنا یاسایە وێرە گەلەکە گرنگە پەرلەمانتار و ئەو لەوانێ سیاسی ئەو کەسێت هەلبژێرن لازمە شارازایەکە یاسایی هەبیتن چونکی گەلک بابەتە ئەم بینین بوو نمونە پرۆژه یاسای حەشد شعبی دەمێ ئەف پرۆژه یاسا هاتیە پێشنیارکردن بۆ پەرلەمانی عێراقی مەدید کوپشانازی و نوێنەرێت یە گرتوویە دەنگل سەر نەدا و گەل هەندێک نوێنەرێت لەوانێ دیتر چونکی هەندێک نوێنەرێت کووردا بخەلەتی و کەفنە وی بابەتەیدا چونکی چێنابیتت عێراقیدا هێزێک بێتە دروستکردن سەر ئەساس تائیفی و سەر ئەساس حەماسەتێ و ئەف هێزە بێ نیزامی بهێتە دروستکردن ئەوە گەلەکە گرنگ بی نوێنەرێت کووردا ڕاستی لازمە بوارێت یاساییدا برگە و بەندێت یاساییدا شارازایی هەبیتن الویرا دا هر واسه ام بینی گل پیشکاری برانبر دستوری تکار اینان برانبر ماده نه دستوری بۆچی تا ئێستا کورد نەیتوانیوە داوایەک سکاڵایەک شکوایەک شکاتێک بجوڵێنێت لە محکمەی اتحادی بەرامبەر بما ئەوەی کە مادەی 140 جێبەجێ نەکراوە بله الویرا دا گلکا گرینگە نوێنەرێت کوردا هۆڵە پەرلەمانی دا چونکی ئەگەر هاتو ڕێکۆ پەرلەمانی ئەم نەشیان بێ چەندە هەبگەهێنین ما ڕێکۆ محکمە اتحادیان کو بژین دادگاه اتحادی ئەمشێن سکالار تومارکەین دا مافی ملەتێ مەب دەست ببێتن چونکی عێراقیدا ڕاستی ئەکەم ڕێکۆ پەرلەمانی ئەم نەشیان مافی وی ملەتی دەست ببینین ما ڕێکۆ دادگاه هەی ما ڕێکۆ خڕڤەبوونا هەی ڕێکۆ ما ڕێکۆ نەتەوێن یەکگرتیە هەی لازم ئەم هەمی ڕێکۆ بکار بینین دا مافی وی ملەتەی دەست ببینین بەڵێ زۆر سپاس هاوڕێیانم پێمەڵێن ڕەنگە باران دەست پێ بکات وە ئینارەکانی شەرکەسە و یە ئینارەیەکی گرتووە بۆی ڕەشەباکەەوە ڕەنگە نتوانین بەردەوامی لە بەرنامەکە جەنابتان کاک حاجی سالم پێتان وایە کە بە جێبەجێکردنی دەستور کێشەکانی کورد چارەسەر بێەوە چۆن ئەو بێمتمانەی هاوڵاتیان بەرامبەر بە ئێوە چارەسەرەکە نەگەر بچنە پەرلەمانیێرە بەدڵنیاییەوە کێشەی ئێمەی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا کێشێکی دەستوریە کێشەمان کێشەیەکی دەستوریە هەرێمی کوردستان وەکو قوارەیەکی سیاسی دانی پێنراوە لە پەرلەمانی لە دستوری عێراقدا بڵێ فەرموو وەکو قوارەیەکی سیاسی دان پێنراوە لە دستوری عێراقدا خاوەنی کۆمەڵێک مافی دارایی و سیاسی و ئیداریە بەڵام بەداخەوە لە چەند ساڵی ڕابردوودا پێشێلکاری زۆرمان بینیوە دەرحەق بە مافەکانی هەرێمی کوردستان سەبەب چی بووە سەبەب بەرێمی کوردستان بۆ یان عێراق هۆکار زۆرن یەکێک لەوانە ناکۆکیەکانی ئێمەی کورد لە ماڵی ناوخۆییەوە یەکێکتر هۆکارێکی سەرەکیش تاغیبوونی یان ئەو دەسەڵاتە زۆرەی کە شیعە عەرەبە مەزهەبەکان بەدەستیان وەرگرتووە زۆرینە سیاسی ئەتوانین ناوی بنێن دیکتاتۆریەتی زۆرینە بەڵێ بەڵام بەڵێ بەدڵنیاییەوە ئەوان خۆیان دەبینن وەکو هێزێکی دەسەڵاتدار لەسەر گۆڕەپانی عێراقدا هەست بەوە دەکەن کە تەنها هەروان خاوەنی عێراقن بۆیەش جورئەتیان لە دوای هەڵبژاردن ئەمە خراپتر نابێت چونکە ئێستا بەشێکی زۆری دروشمی کاندیدا شیعەکان ئەوەیە کە پێکەوە بەرەو زۆرینەی سیاسی معن للأغلبیة السیاسیە لێرەدا ئەوانیش لەناو خۆیانەوە ناکۆکییان هەیە خۆشبەختانە ئەمەش ئینشاءڵڵا دەبێتە هۆی قازانجێک بۆ ئێمەی ملەتی کورد لەم هەڵبژاردننی 2010 جیاوازیەکی تری هەیە لەگەڵ هەڵبژاردننی ڕابردوو لە هەڵبژاردننی ڕابردوو زۆربەی هەرە زۆری قوارە سیاسیەکانی شیعی یەک بوون بەڵام خۆشبەختانە ئەم جارە ئەوانیش پەرتەوازیەکی پارچە پارچەبوونیان پێوە دیارە ئەمە لە قازانجی کوردە لە قازانجی کووردە بەدڵنیاییەوە دەیبینم لە قازانجی کووردە بڵێ کاک حاکم عەبدوڕەحمان یەکێک لەو پرسانەی مەبەستم بوو من قسەی لەسەر بکەم ئێستا لەم ئاکرێ جوانە لەو تەبیعەتە جوانە ئێرە یعنی قەزایەکە شارێکی کشتتوکاڵیە بەرهەمەکانی بەرهەمی جیاوازن پەرلەمانتارانی خولەکانی پێشوو نەیانتوانیوە ئاکرێ وەکو شارێکی زراعی و کشتتوکاڵی وای لێ بکەن گرنگی پێ بدرێ ئێوە بچنە ئەوێت چی لەم بارەیەوە ئاکەن وەچی سەبارەت بە مستحقات و شایستە دارایەکانی جوتیاران والله نسبت مسائل زراعية جريداي بقزا كيفا وبيش خصنا كشتوكالة يعني سياحته يعني هر بابتا كديكا يعني بيجين
سکتەرێکی دیکە ژیانێ ئەس نابینم کو تشتێک بیت گرێدای پەرلەمانی عێراقی بەهەبیتن ئەوە مەسائلێت ئیدارینە و اختصاصاتێت داخلینە تەرێما کوردستانی ئەو بڕێوەت ببەتن ئەما موضوع استحقاقاتێت مالی جوتیارە ئەوە جی يعني وچندت سلمينيتن انه مشكله دا صلادارة عراق مشكله عقليات سياسيه مشكله عندك مزاج سياسي تتحكم كرن نب دستوري هل بر چندش بارتي ديمقراطي كردستان يعني بري ريفراندوم جاجد بو قناعتك كلي انه بردوام بونا و دولت تشتكي محاله هر بر هندجي هر چند ريفراندوم موافق گلک سرشتی و قانونی هر ملتکی و کی ملت کردستان ناحیه قانونی و تشتکی زور آسای و طبیعیه بس در کرنا بریارا سیاسی رفراندوم بو پارتی دموکراتی کردستان الوی هلو مرجع کوهاتی کرن نتشتکی صناهی بو بس پارتی او دبجین و کل ناحیه سیاسی مجازفه کر بو بس پارتی تحديها همي بو بس پارتی کاک حاکمی و یکیتیتان لەگەڵ بوو یەکگرتوتان لەگەڵ بوو لایەنەکانی تریش ئەگەر لەگەڵتان نەبوو بێتن خۆڕۆژی دەنگدانات لەگەڵ دەنگیاندا ئەگەتم زڤریە ئەدەبیات و خەلفیەتە چاوانیا بڕێڤەچوونە پرۆسا ریفراندومێ و بانگەشا ریفراندومێ دیار بوو يعني هند يعني باري جيران سر ملي بارتي ديمقراطي كردستان وشخص سروق مسعود بارزاني بو افديكا الشرمه ملتي نشان يعني دجات يا ريفراندوم كان هجرنا ديار بو السروبري والديار بو رجايا دنگدان هر دوركي كاچوا بو واس يعني من تنيد فتشتكي ما جاب كان فيرا والله هاوريانم بيملن برنامجك به كوتاي بيبينين چكا او انارانه ناوستن بله فرمو بس زور بخير اي بلكو خصكان فرمو آخر كبو بباران يما زور بينا جناب الدكتوري وصلت بجد كأنه بس همو أبوال جران يسر من البارتي ديمقراطي كردستان بو حقيقة هذا حقيقة نيا بو أقدرتها حقيقة يعني بو دسكفت يا بو أميا يعني بس دي بارتي أوكي بس هكذا شكستني ريفراندومي وما مسألة خلق كده جونا باركي أز بيش ما بتطوعنا كمصدر شكست يا ريفراندوم دكتور أم حميد قال بريارة ريفراندومي بوين بس سر توقيت ريفراندومي كيشة ما هبو وبو مهميات ياربي بو مجتمعي نفضولاتي بو كردستان خراكي توقيت ريفراندوم نجي خدا بو وعدك دولي هاتو همي خلقك هات صار خطي كو بس 2 صلاة تأجيل كاين وعد بالفورق دوما كردا دكتور بوغدرتا وعد بالفورق جام دونا بيف تشتهات صار خطي هنگ بونا وكاري تندي هنگو اما سلا اف وعد بالفورق يعني بو كردا هو تيقدا دكتور لقل هاتني نامكي و بو بو سركفتنا في ريفراندوم بس بريارك ميزاجيه سياسيه خلت ولكن ملت يكيتي شتيا بو بريار ميزاجيه كرد بو تاريخ سالك دي دولة كردية يكت الاجتماعي بو هندي دانيتا توان باركرن وناف مالا كردينية الكترازان بريار دا كوينه دورش دوماي لترسيوي تاوان بار نكرين هلايكي استراتيجي تان كردو كوتان الين يكتي كاكا يكتي حتى القلويتش عندي دابو زمينه سازي بروجي ريفراندومي بيتا بروجي دولة بونا كردي نك بيتا دسكت يعني هو باورتان بو ريفراندومي 25 ايلول هبو يان نبو همي حزب سياسي لجنه بالا ريفراندومي بون افروكتو خلق كي غنابات كي كوينه خلق بشرمونه بشكداري ريفراندومي كريا هذا حقيقة دكتور بو قدرتا يكتي شيماني بروجي ريفراندومي دانابو ريفراندوم سنت كف بو قدرتا اي كواتي ويتيابون يعني كواتام همي تدابون بس ديماي هر فشل بينا هر جروب بباشو بخراب ويتيابون دكتور جامعة ريفراندوم بله بله فشل نينو هو بس بله فرمو جناب الدكتور اكيد بيجن زاني يقرتو بالبشتي ريفراندوم بي امي حزب دين تدابو بالبشتي ريفراندوم دم دكتور بيجي بشار منانا لو اني ديتر راسي افا بانصافيه كبرانبر يقرتو تيتا كيرن راسي افا يعني بانصافيه لازم انسان وقت دمت بينت لو انا كي سياسي بالبشتي كو برجاندي ملت كرد كتن موافقه شرعيه كرد لازم لو انا دير هاريكار بن نبلا انا ديتر بينت درب لو انا شار منانا يقرتو هر برجاندي كو في ملتي دابيت يقرتو خما في ملتي بله پرسیارێک بۆ کاک دکتۆر دەربارەی برادرانی یەکگرتوو یعنی وەسف دەکات بۆ سەیدا دڵدار ئایا ڕاستە یەکگرتوو لە شەرمەوە پاڵپشتی لە ریفراندۆم کرد مەبەستا من یەکگرتوو نەبوو ئەوە یەک دووەمیش بۆ دکتۆر هاشم ئەمە ئەگەر لە شەرمەوە برادرانی یەکێتی پاڵپشتیان لە ریفراندۆم کردبیت ئەگەر لە شەرمەوە بیت ئەوە مای قبولکردن نییە سپاس دەکەم زۆر سپاس مەسەلەیەکی نەتەوەیی و نیشتیمانیە بەڵێ دکتۆر هاشم محەممەد سعید سەرۆکی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان لە پارێزگای دهۆک کاک دڵدار یاسین یوسف ناسرااو بە محامی دڵدار کاندیدی یەکگرتوو لە پارێزگای دهۆک
دکتۆر عەبدوڕەحمان سلێمان عەلی ناسراو بە حاکم عەبدوڕەحمان زێباری کاندیدی پارتی لە پارێزگای دهۆک واروەها کاک سالم صدیق گۆران ناسراو بە حاجی سالم کاندیدی هاوپەیمانی دیموکراسی و دادپەروەری لە پارێزگای دهۆک. سوپاس بۆ کاتی بە ئێمەتان بەخشی داوای لێبوردنەکەم. بەڵێ بینەرانی ئەزیز لەبەر ئەوەی کەش و هەوا لێرە زۆر خراپە کامێراکان لە شوێنی خۆیان ناوەستن ڕەنگە باران دەست پێ بکە ئێمە لێرە کۆتایی بە باسی هەڵبژاردنێنین ڕێزی یادگارفایەق و تەواوی هاوکارانم قبول بکەن داوای لێبوردنیش لە تەواوی بینەران و لە تەواوی میوانەکانمانەکەین کاتێکی خۆش و ماڵتان ئاوەدە.